extraordinary development that we have seen emerging. ئەم پرۆسە ئاشتیەی هاتۆتە گۆڕێ بە قازانجی پێشکەوتنی تورکیەیە، بە قازانجی دەروجیرانی تورکیە و بە تایبەتی هەریمی کوردستانیشە. هەر بۆیە ئەمریکا پشتیوانی لەم پرۆسەیە دەکات. ئەمن پێم وایە کە پەیوەندی نێوان کوردستان و تورکیە پێی ناوەتە قۆناخێکی نوێوە. ئەگەر چاو لێ بکەی جیاوازیەکی زۆر هەیە لەگەڵ نەوەدەکەن. سەرۆک بارزانی و سەرۆک وەزیرانیش لەو پرۆسەدا دەورێکی زۆر باشیان بە قازانجی کورد گێڕاوە و پێم وایە وەزعەکە وا دیارەکە بەرەو باشتریش دەچێت. پرۆسەکە لەگەڵ ئەوەی باشە، بەڵام ئاسان نییە و گەلێک دژواری لە پێشە. گەلێک لایەن بۆ بێنە وڵاتەیە گرتوەکانی ئەمریکا و هەرێمی کوردستان بۆ پێشخستنی ئەم دۆخە تێدەکۆشن. هەڵبەت نابێت ئەوە لەبیر بکەین کە سەرۆک بارزانی دەورێکی گەورەی لەم پرۆسەیەدا گێڕاوە و ڕازیکردنی پێکاکە بۆ هاتنە نێو ئەم پرۆسەیەوە کارێکی ئاسان نەبووە. من باوەڕم وایە کە سەرۆک بارزانی ڕۆڵی هەرەسەرەکی و گرنگ لە پرۆسەی ئاشتی نێوان کورد و دەوڵەتی تورکیەدا دەگێڕێ و بۆ ئەو مەبەستە زۆر کۆبوونەوەی پێکهێناوە و کاری بەرچاوی کردووە. هەر لەبەر پێشخستنی ئەم پرۆسەشە کە سەرۆک بارزانی ڕێگای بە سەدان سامانداری تورکیە داوە بێنە هەرێمی کوردستان و کاری بازرگانی بکەن کە قازانجەکەی دوولایەنەیە. خەڵک دەبێت لەوە تێبگەن کە سەرۆکێکی باش چلۆن پرۆسەی ئاشتی لە نێوچەکەدا بە قازانجی نەتەوەی کورد پێش دەخات. من لەبەر ئەم کارانە ڕێزێکی بێکۆتاییم بۆ سەرۆک بارزانی هەیە. دەستپێکی دانوستاندن لە نێوان کورد و دەوڵەتی تورکیە بە بڕیاری ئاغای ئۆجەلان بۆ ئاگربڕ بۆ چارەسەرکردنی کێشەی کورد لە تورکیەدا هەواڵێکی زۆر شادی خولقێن بوو. بە گوێرەی توندوتیژیە کە لە نێوان کورد و تورکدا بووە، پرۆسەی ئاشتی ڕێگایەکی دوورودرێژە. باوەڕم وایە کە ڕۆڵی سەرۆک بارزانی سەرۆکی هەرێمی کوردستان لەم بازنەیەدا گرنگ، باش و مەزنە و ئەو لە نێوان پێکاکا و دەوڵەتی تورکیەشدا دەورێکی بەرچاوی بینیوە بۆ ئەوەی دوولایەن بۆ چارەسەرکردنی کێشەکانیان مێزی و تووێش هەڵبژێرن. وا بیر دەکەمەوە و باوەڕیشم وایە ئەو ڕێکەوتنە لە نێوان دەوڵەتی تورکیە و کوردەکاندا هیوایەکی گەشی بۆ گەیشتن بە ئاشتی خولقاندووە. بە پێی بیروبۆچوونی کەسایەتیە جیاجیاکانی ئەمریکایی، سەرۆکی هەرێمی کوردستان بەڕێز مەسعود بارزانی لە پرۆسەی ئاشتی نێوچەکەدا بەگشتی و ئاشتی نێوان کوردەکان و دەوڵەتی تورکیەدا ڕۆڵێکی گەورە و مەزن دەلەیزێت. ڕەحیمی ڕەشیدی، کوردستان تیڤی، واشنگتن.